نرخی مانەوەی شەوێک لە هۆتێلەکانی هەرێمی کوردستان هاوتا یان زیاترە لە وڵاتە گەشتیاریە پێشکەوتووەکان. ئەمەش نیگەرانی لای گەشتیاران دروست کردووە. باپی بەدواداچوونەکانی خەڵک نرخی شەوێک مانەوە لە هۆتێلە پێنج ئەستێرەیەکانی هەولێر نزیکەی 400 هەزار دینارە. ئەم نرخە هاوتایە بە شارە گەشتیارەکانی وەک ئەنتالیا و ئەستەنبوڵ و دوبەی و بەیروت. هاوکات لە سلێمانی تێچووی مانەوەی شەوێک لە هۆتێلەکان تا نزیکەی 330 هەزار دینار دەڕوات. لە کاتێکدا ئەم نرخە لە دیارەکەری باکووری کوردستان کە شارێکی گەورەیە نرخی هۆتێلەکانی کەمترە لە چاو نرخی هۆتێلەکانی سلێمانی. هەمان ئەم نرخە بە نزیکەی هاوتای نرخی هۆتێلەکانی بەیروتە. نادر ڕۆستی، وتەبێژی دەستی گەشتوگوزاری هەرێم لەم بارەیەوە بە خەڵکی ڕاگەیاند، با شێوەی فەرمی زانیاریان لە سەرگرانی نرخی هۆتێلەکانی هەرێمی کوردستان بەراورد بە وڵاتانی دیکە نییە، بەڵکو تەنها هەندێک خەڵک لێرە و لەوێ قسە لەسەر ئەم بابەتە دەکەن. ئەویش هەندێکیان زۆر جار زیادەڕەوی تێدا دەکرێت، بۆیە نازانرێت تەواو ڕاستە یاخود نا. ڕۆستی ئاماژەی بەوەشدا هۆتێلەکان کەرتی تایبەتن، بۆیە مافی خۆیانە چۆن نرخ دادەنێن. لەگەڵ ئەمەشدا نرخەکان بافی کواڵیتی خزمەتگوزاریەکان دەگۆڕدرێن. بۆ نمونە، ژمارەی ئەستێرەکان باپێی ئەو نرخە دادەنرێت کە گەشت و گوزار بۆی دیاری کردوون. هەروەها باپێی وەرزەکانیش کە گەشتیار زیاتر گەشتی تێدا دەکات، نرخەکان لە جیهاندا بەرز دەبنەوە. هاوکات باهای دراویش کاریگەری لە سەرگرانی و هەرزانی نرخەکان هەیە لە وڵاتێک بۆ وڵاتێکی دیکە. باوتەی ڕۆستی لانی بەرپرس چاودێری بە سەر شوێنە گەشتیاریەکانەوە هەیە و گرانفرۆشیەک هەبێت سزای یاسایی بۆ دادەنێن، چونکە ناکرێت شوێنێک شایانی 50 دلار بێت ئەو بیکاتە 400 دلار. لەوانەیە لێرە و لەوێ شوێنێک هەبێت سەرپێچی کردبێت و ئاگادار نەبن. بەڵام ئەگەر ئاگادار بن، بێگومان بەدواداچوونی بۆ دەکەن و سزای شوێنەکە دەدەن. هەرێمی کوردستان ناوچەیەکی شاخاویە کە 3611 مەتر لە ئاستی دەریاوە بەرزە. پلەی گرمای جیاوازی هەیە و چوارەوەرزی ساڵی تێدا دەردەکەوێت. ئەمەش وای کردووە ببێتە ناوچەیەکی کشتوکاڵی و گەشتیاری. بەڵام حکومەتی هەرێم وەک پێویست بایەخی بەو دووکەرتە نەداوە و نەتوانراوە وەک پێویست سوود لە سروشتەکەی وەربگیرێت.